هاوڕیانی هێژە خوێندەوارانی خۆشەویستم، ئەو کاتتان باش لام ڕۆشای کڕۆناییدا ئەگاتان لە خۆتان بێ مااسلێدن دەستام بشۆن و خۆتان بپارێزن لەم نەخۆشیە و لێرە ج خەتی لە تۆواویو کەسانی کە لە داروخانەکان کار دەکەن فروشندەکان و دکتۆرهاییدار و ساز کە خزمەت دەکەن بۆ خەڵکەتەشە کوور دەکەم و، جی خویەتی لێرە لە تەواوی و کەسانی کە لە دەرمنگاکان نەخۆشخانەکانی یا بیمارستانەکان بەخشی خەدەمات کارمەندەکان دوکتۆرەکان پەرستارەکان تەشەکووریان لێ بکەم لەم ویدیوێدا دەمەوێ ئیمتحانی علووم کە برگزار کرا جاابکتان پێ بڵێم و ئەوە ئ کانتی ییوب منە لێرە دەتوانن فعالێتای دەرسسی و فەرادەرسی مەربوط بە من ببينن و مرازعي بيبكن كافية أحمد كرامي جوستو جوكن لا يوتيوب سيرتشيكن خب باب سر سؤالاتي امتحان ك سؤال هو اللي ردي بينا يك محدودي انرجي وجودي هيا بصورة يك مكعب مستطيل نا مكعب مربع ليره را توضيح داول بيج لا فيديو درسي شش كا اگر او فيديو مراجعي بيب كان دي بينا كا و دي كا من مرتب ئەو بەخش تۆزەحم داوە کە چکارێک واچ تفاقیی دەکەوێ. خۆ بێنوانی تۆزێخێکی شککە لێرە پێتان بڵم ئەویکە ئەو مححدوود ئەنەرژییا فلشکانی بەسەی سرەێ، وەۆ بە سەنتی ڕاستە ئەوە فلشە بە سەنتی سەرەیە پاس ئەو جعبەیە ئەو قدوە یا قووم. وقت اكبر ولا ناو محدودة انرجية دا لواقع دا بعض دا بي بروى بترفيه السري و مرتب تازبه تازبه دي تشيشه تخواره وقتوه والي او محدودة انرجية دي دا توال سري خب او مربوط بس سؤال اول سؤال دوام مشخص کنید در کدام فعالیت نیروی کشش یا هل دادن فشار دادن اتفاق می افتد. هل دادن یا فشار دادن جذبی یک قطعه آهن توسط آهن روبه لواقع کشیدن کشیدنه یعنی دیچشه به طرفی خوی. شهری نه دا دی دیچشه. و باز کردن در اتاق هر دو حالت هم درگاکاتو توانیم بچشی که بکره تو هم دو توانی درگاکاتو في دي يا هوليدي يا بالي بيواني بخري. بس او سؤالي دو سعالي سي نيرو اثر متقابل بين دو جسم يا چندين جسم اس علبطة حداقل حدا اقل من نص اقل نيرو اثر متقابل بين دو جسم يعني حَدَّاقَلْ حد من دبي نو سنتوزيس مالي خوف حدا عقل وجوديني قصدت انا دوي الجسم يا تاندين جسماس وشخص كي بوشني ماشين استاده، اگر ماشين راهول ندهد باسه حركه ماشين نمشوت او جوابكي ذا تصوير سيرج تشي اتفاقي افتاد است توضح ديت خب لرم دو ربات من هي كاو مفصل بحسم كلا درس شش كا أجر مرزح بكم بودر ساعة بحسي نيرونكر أندازي نيرونكر و أه على أندازي مثلاً رباتها تواني زور تربي 50 كيلو 100 كيلو أندازي جابت 100 كيلو بيه مفصل بحسم كردوه بس لوقيدام من هتم أقسمتهم أه هنا و لێرەش جوابەکەی پێتان بڵم ئەما یەک موزۆکی خوشیشی تدایە مشال لێرە ئەگەر دقەتکان ئەو ختا دیارە کە ئەو ڕباتە قووەتی زۆرترە هێزی زۆر ترەبوو توانتی چ ئەو ختی ئەو جعبێت لەسەر ختی چە خەتتی ئەو هەڵتی بڵەن خەتی مساابقخەکەێ بوو و لێرە دیارە ئەو ڕۆباتە توانتی هێزی زۆرتری بێ و ئەو ڕباتە و ئەو جعببێ بە سمتی ڕاست فشاری دا و ئەلبەتە پاڵی پێوەێ کە چعدادێکتانوا دیارە متتەوتجببوون و ئەو موزوعان نوسیکە زۆرم پێخۆش بوو، ئەڵەت یەک نکتەشتان پێ بڵم لێرە لەبیرتتان نەچێ شا لێرەم بەحسی ئەندازەی نیرۆ نکردوە بەحسی جهتم کردو جاتەکەی چیە بە تەرەفی سەرەیە نیررووە توانێ جهاتەکەی بە سۆرەەتی با بڕۆمسەر ئەو بساالە دقاتەکان لێرە دەتوانێت بۆ سەمتی ڕاز بێ سەمتتی چە بێ باڵا پایین پێش دواوە پس ئەوە جهتی نرووە جهاتی نیر و پ دەتوانێ سمتي راس سمتي تاب سمتي سري سمتي خواري سمتي بيشي يا يعني أمك، سمتي دواوا فاز دو بشاش زهد بي و ليرا فقط بحسي زهتم كردوا و بحسي اندازم نكردوا فاز نيرو هم اندازي هي عددك هزار مثلا ده هزار مثلا بيانت هزار صاد مثلا وهم ئەو ئەاندازەکەی بوو هەم جەهاتی هەیە سەرێ خوارێ پێشێ دواوە ڕاستچەپ کە دەبێت 6 جهد خب لێرەش دەگە دەیبین ئەو ڕووباتە بە سەمتتی چیا ڕاست پاڵی پێوەناوە ئەڵبەتە ئەوەش بە سەتی چ ئەو ڕووباتی دی کەشمان بە سەمتتی چەپ پاڵی پێوانێ ولی ڕووباتی سەمتی چاپ هێزی زۆرت ترا. باید توانیمیتی هم او زعبه یا 50 چلو به یا 20 چلو یا 100 چلو به هم زعبه که هم روبعته که به راست پار بیونه و لخه تکه او دیبین راد بوا خب سعالی 5 نیروی جاذب زمین را توضیح دهید خب زور آسانه و سواله و لیرا تقریبا دو سه خط جا نیروی گرانشی یا نیروی جاذبه زمین را توضیح دهید یا چیست میدانیم نیرو عامل تغییر حرکت است بنابراین نتیجه میگیریم زمین به همه اجسام اطراف خود نیرو وارد میکند آنها را به طرف خود می کشد، این نیرو نیروی گرانشی یا نیروی جاذبه زمین نامیده می شود که البته دیمین دیبین نیروی جاذبه زمین بر همه چیز و همه کس عمل می کند نیروی جاذبی که زمین به جسم وارد میکنن وزن جسم نامیده می شود بعض تعریف نصیب نصیبو من قبولم نکرد دقت کن با سعالک بزانه روی سعالک چی به جابکشی دوه و دەتوانم بنووسن پڵ لازمە حتمما دقەتکان جوان سوئالەکە بخێنەوە بزان چی لێەوە داوێ و دو بە خەتی خۆشیش دونە ئاجللا بە فکرێکی دروست دەتوان بینوسن و ئەگەر خەتەکەشتا ناخۆشوێ بعضع دەوێ من ننتوان بیخێنمەوە واقع بازێک نتوی بوو بیخێنمەوەکتمە یام بەرگیم تانەکەم بۆ بنێرەوە یاوی کە جابەکەی لەخرە بۆ مشە خەزنە بۆ نومرەکەم داننەوە. بس حت من لما نظرت بختي خوش فينوس خب صار الشاش دار شكل الزير توزيع ديت شرا اجسام معلق يا بطرف عثمان نمر فضل اجسام بو معلق يا بطرف عثمان لراي لرايبين او اجسام يا معلق يا بطرف عثمان وبالزمن ميوفت بس ظلت تصعد سوعد... صعده ظلت سين جون فكري ليبكنو طلعت شرع اتسام معلق يا بترفه اسما نميرو وبالزمن ميوفتن خب اگر مراجعه بكمبا فيديو يدرسك درسي حاوت من توضيح مداوك بو اتفاقك جوتوا وكو جور ازمنشي فزاي يا ميدان نيرو يا ازمنشي روباتا من ازمنشي سيم انزندا ئازمایشی جاازبی زمین مننجامدا لە تێککنۆلژیە نەرمەڤزاری ئامازۆن لام بێریرد، خۆ بۆ تکنۆلژیە باحسی فیزی کوڕاضی وە مەباحسی و ئازمای شایکی پێشەوی ساز دەکەم بە تێککنۆلژیکە هینی شرکتی ئاماازۆنی ئەمریکایە بە زۆر پێویە و زۆر جالبە ئەو ئازمایشان ئەنجامدابوویەوە دروستەعاددەدی من فیی١ویم ووارد کرد کە بەعز دەبوو قووانە یاو جاەبانە بربنەوە بە عرزەکە کە ئەگەر بەو یددیوێ مراجعەکان کامل ئەو شتم تۆزێحداوە و دەیبین کە بە تەرەفی چیە بە تەرەفی عرز دەکەوێت بەخاطری چی بەخاتێککە جاازە و جودی هەیە و دە سوزانن کالاان جاازبە هەیەدی سند سوزان کتێبە یاه شتگە بەردەبێتەوەی دیۆرج، مەمثلە مێدار هەشتێک بێ وە لە خۆ بەلا من جازە عدەدی موسپە سێم وارد کرد وە بەعیزدەبوو بڕاتە ئاسمان وەختێ منفییس ەکەم وارد کرد بە ئارامی بەردەبوونەوە. پاس جازب و وجودییە وە باعیز دەبێ ئەو ئەتسامە بەر بێتەوە بە بۆنەی نیررووی جازە کەعددەەکەی هەتا پێشم کوتن 90 میزهمە 90زهوا لە ئیداممەشدا، هاتم ديسان او من في نوم ميساشتاويكا موارد كردو بعد بزي عدد من في سيتاويكا هاوي كا سريع تربر بيتو چون بينو دي بين المللية باشترو لحد زي كوري زمين زازبا نوم ميساشتاويكا هشتاوية بيبو عددا يعني او عدد نوم ميساشتاويك لسر كوري زمين لحموز أو عددين نوم ميس من في نوم ميس يعني برد بيتوا برد بيتوا بطرفي كوري زمين خوب ألا مثلا عددي يقوى كم دبينا بطرفي سدروا بطرفي عصمان دروا شنو عددي مصبت موارد كردوا ولي خب طبيعي كيوي شد برد بيتوا بطرفي عرس بز عددكم من في نوم ميس كليرا پیم نشاندن خب اواش درسی حود بو که مفصل بحثم كردوا مفصل بحثم کردوا مرازع أبكن و سوالی بعدی دلی یکای انداز گیری نیرو زیگا خالی هست و یکای انداز جرم زیگا خالی هست تمشان نیرو کتمن یەکای ئەنداگیری نیررو نیتۆنە بازەکتان نوسیبوتان نییروسند،نییروسند یەکای ئەازگیری نیررونیەنییررووسند دەستگ هەکە کە مشەخصسی دەکا چەندە نیر و دووارد کردو بە یەک جێسم. پکەعدادەکتان نوسیبوتان نییررو سانجەوەغااڵەتە. پ یەکای ئەندازیگیری نیررو نیوتۆنەز یک ئەندازیگیریە جێرم، چەکییللوگەرەمە جێرم چیا کیلوگەرەمە بەازتان نوسیب وتانوەزنە کوتمما وەزن مەفومێکیئمینە بۆ یەکای ئەندازیگیری جێرم مەسەن تەرەف دەڵێوەزننی جسمەت چندێ دەڵی مەسەن ی کیلوگەرم لە باززار لە خانەوادی خمان ئەو شتەواداڵ،وە لە حاززی ععلمی و لە کتێبی علووم لە کتێبی فیزیوا. جگە های دیکە یەکای ئەاندازگیری جرممە دەڵی کاکە بێ زەحمد جەرمی ئەو جسممە چندەیە، جرممی ئەو مۆزە چندێ، دەڵی یک کیلوگەرممە، دەڵی جێرممی ئەو فەرزان سێوە چندی ی کیلوگرم ولی خەڵکی دەڵەنیوەزننیێوە چندی دەڵی 1 کیلوگەم یشتباەوەزن،وە لە خ ئێوە لە بازار بڵموەزن. با خەڵکی شختان پێنەکەم بڵند جێرم چیککە یا جێرم چیە ماڵە کەم واتان پێڵوت ئێ بڵەن هەروە، لی لە کتێبی ئۆلوۆوموە لە کتێبهایی ئەعلمیۆکو فیزییک و ڕاضزی و مەبااحسی دیکەەکەن لە ساڵحی داهاتوو دەخێنن یەکای ئەندازیگیریە جێرم کیلوگەن، یەکای ئەندازیگیری مایعادمەسن وەکو ئایا شیر مەس لیتررە، یەکای ئەندازیگیری نیرووسیا نیوتۆنەس خ بڕی سوالی بادی ئستێکاکە فز یاخ چوب باششیەڕتربکەیتەسوویرە زیر تۆزە دەدەیت خۆ من لە ڤیدیۆکەدا تۆزە هەمداوە لێرە تۆزەی هەمدا کە سێ جنسمان هەیە جنسێک لە نۆی فلس جنسێک لە نۆعەی سەۆڵ جسەکیش لە نۆعەی دار دارمەزۆرم درەخ نییە، نۆەی منزور مادەکەێتی چوبی. کە لێرە ساوڵەکە دەبینەن زود دێتە خوارێ بە خااتری چی بە خااتریکە کەمترین ئکاک تۆلی دک نسبت بە شیشەکان من بە پیتانیشاندەم هەرێ پس لە یددیوەدا کامل تۆزخمدا پسس ئەلان سەڵ کەمترین ئستککی هەیە دوای ئەوفلزافلز من زورم دەتوانێت ئاڵمنیۆم بێ مەس بێ ئاسم بێ و دوایش دارەکەە. كليرا تعداد كتان أو توضيحة بو من نصي بس أو سطحي الشيشة لقى صول دي بينن واكون نسبة فلز و دارك دي بس صول بخوي استكاكي زور كما شيشاش استكاكي كما فلز استكاكي ايش اه هيا ولي اه كما ولي خوب دار استكاكي زورا أجر مقاييسة كي فيديو إيش بكان متوجّب إن كا صهول كمترن استكاكي هي أو فيلزة دعاء أو كا أجر برونا درسي حوت كتابي علوم للفيديو دا بحسي كي مفصلم كردو و دا خب برونا سعالي بعدين بعدي برای افزایش استکاک در روسای برفی و سر نخوردن ماشین ها چی کارهایی انجام میدهند؟ خب اوشم توضیح داوه پیشم کتوم کتوم در مسیرهای برفی شنو نمک میریزن او یک مورد زنجیر چرخ زنجیر چرخ استفاده میکنه و مورد دوم استفاده از لاستیک های عجدار و مورد سوم و و بعض دبي استکاک زورتر به استکاک بعض دبي څه به وختي تورميز مان لیدا ماشه نه کومه نخلسکه توزان پس هڅه استکاک زورتر به تبقي وروشانیکه او تم بعض دبي ماشه نه کومه نخلسکه ته یا اگر به شخلسکه زور زور کم نخلسکه یعنی بعض دبي که تصادفات امریکي بي تخوي يعني تعدى تصادفات زور كان بيتو بس حتمن للروشاي بارفي وظيفي راه دار كانوا شهر داري ويكا مسير هاي بارفي بشنو خي يعني با خيز و خي استفادي لكن زاد كان و خلقش كي امين لزنزير ترخو لاسدك هاي عزدار استفاده بكين و حتما كالك يعني تا بدأنا خواستم تصادم لكي سالی خریش دڵە نرووی مقامومەتتی هەوا بەرچی خودروهای ئەسەری کەمتری داێت دی لەەوە پێشش منە ئەوم بە سوورێکی کامل توۆزێک داوە بە خ بعض کشتتان توۆزییعاتێکی مختثران نوسیی من باسم قبولم کرد چونن سوالیی یکنمە بوو جابەکەی سوالی دا جابەکەی خودروهای یا ئۆتۆمبیل هاکە شکل لە کششیی بە دێرااز دااممە دەررنەتی ججی هەوا بە یاسانی عبور میکنن و تاثیر مقاومت هوا بر این اتومبیل ها ناچیز و حداقل خواهد بود به این نوع اجسام اجسام ایرودینامیکی میگویند که دارای شکل صاف و گرد بوده و قسمت عقب آنها نیست کشیده و نکتیز است که یه و حتمون... البته بعض اکتم اشارت هم پیکرد بود که منش شنو فقد إشارة أنا بيكرد بو إشارة من زور ما كم تل يخد بنوص من قبول نياك بو يج نمرة اشاره كافينية توضيح حداقل أقل خد يكوني يكون سؤالي دنوصن سؤال دو نمرة حد أقل دو خد خط سخد خط دنوصن أو زور مهمة شنو دبي بزانم هم إيه ولا أه سؤال كان حالي بون وجواب هاي درستو حسابي بمن وهم من بارحال انجيزيك بو دبيكا چاکتر دەسەکە تۆزێح بدەم و ئەڵبەت بزانم کە نەتیزی چاکی بووە ئەو امتحانە بە نمهای چاک وەرانگرتووە شککر بۆ خوددا و لێرەشدا بەرگەهای پاسوقنامی ئامتحانی دەیما ساڵی دییماهی نەودن و و تعدا دکردشککە لێرە هێناڵمەتمشای کەند دقەت بکەن کە لێ دیوتانە بە چ دەسخەتێکی خۆش نووسراوە. و او نوع دسخته بومن زور گرینگا بدون عزله بينوسن و مرتب حیز عزله کی نه خوش بو جورا هي بينوسن بینوسن البته بعضی کشتان خطای تنها يعني یعنی خطا من زورم املايو غلطه هيك تدابو كالبته او امتحاني علوم يا امتحاني ديكي لنظري ناغرم ولا امتحاني فارسي يا نغارش غەڵەتیم لای حتم نوەتەن لکەمەکەمەوە. سایکن ئێوەش حتمما غەڵەتی ئیم لااییتان نەبێت لێرە دەیبینم بارهااو زۆر جوان بە خەتێکی واازح و جوان نووسراوە بۆ شێوەیە، لێرەش دەبین ئەوە جوابەکانی تێدای لە دان شڵموزەکانە کە هێنامە دەستخەتیان خۆشەوە توزیحەتی کافیششن نووسیوە. دیگە خاڵەکانیان پڕ کردو تۆ من بەم جۆر دەست خەتانە واقع لزت دەبم هەتا فقط میدادیشی استفاده کرد ولی چۆند زۆری جوان نووسیوە هەتا شکلەکانیشی ڕسم کردووە هەتا شکلەکانیشی لێرە ڕسم کردووە ئەو شکلانی کە ڕەسم کردو وا من دیبینم. لازممە حتمما ئێرفاقیشکشی لە ننظرر بگرم بۆ و دا شوززانانیکە دێنشکلش ڕسم دەکەن و یا لە میداد ڕەنگی استفاده دەکەن یا ڕنگاو و ڕنگ مەمثلند دیی نووسن ئاە هەم بەعز دەبێ کە من چاکاڵی بم هەم واقعن دەبینین باز موارد د پێشێ ێفاقیان پێ دەکەم و و نومرەکان خوبە بۆیان دەکەم بسیار خوب ڕۆشتتان لە ننظرەر دابێ خوێندەوارانی بە ڕێس تا جگی بشتوان نومەمثلند لە قەڵە خردگی و ئەو ڕەشکردنەوە بپارێزن و بۆ جۆرەیە دیوتانە ئەوش هاتووە شکلەکانی چێشااوۆ کە کارێکی زۆر جوانی کردووە بەڕاستی بەم جۆرە دیبین ئەوە نمونە پاسۆخنامەهایەکە کە لێرە دا شاموزانی یا خوێدەوارانی عەزیزم لێرە. ن تەن جوابی سوعالەکان خی سوالەکانی شان نووسیوە بەم جۆرە. خب لێرە باشترەمەسەەنە ئیشارڕەی پێێنەکان خەتێک خەتێک و نیو کامل بنووسم بۆ ئیمتحانەکان بۆێ ی انتزارم هەیە ئاوە بە خەتێکی خۆش بینوسن. هیوادارم هەمیشە سەرکەوتوو بن وە حەتمان ئەگەر یشکالتان بوو سوعالتان بوو حەتمەن بپرسن حەتمان بپرسن تا ڕەفع یشکال بکەم و اەوە بەخودای گەوراسپێرم من احمەدی کەرەمین وە خودا ئاگادارتان بێت